ماوەی زیاتر لە دوو هەفتە ڕێکخراوی ئەنجومەنی گەنجانی کوردستان کەمپینێکیان بۆ کۆکردنەوەی جلوبرگی زستانە بۆ گەنجانی کەم دەرامات ڕاگەیان. سەرۆکی ئەنجومەنی گەنجانی کوردستانیش دەڵێت بەردەوام دەبن لەو کارە خۆبەخشانەی کە خزمەت بە چینە جیاوازەکانی کۆمەڵگە دەکات. ئەمە کوڕێکخراوی ئەنجومەنی گەنجانی کوردستان یەکێک لە چالایەکانم کەمپینە بوو کە ڕامانگەیان بۆ هۆکاریکردنی زیاتری خەڵکانی کەم دەرامەت. نزیکی 15 ڕۆژ پێشتر لە وێبسایت و پێجەکانی خۆمان و لە هەندێک کەناڵەکانی بەڕێزی شانێکەک بوون لەو کەناڵانی کە ڕێکلامتان بۆ کردین خەڵکانێکی زۆری خێرخواز هاتن ئەم جلانە زستانانەی کە هی پار و پێراریان بوو پێویستیان پێرە بوو بۆ ئەم ساڵ هەرچەندە جلەکانیش تازەن و ئەوانەی کە پێویستیشان مەشوێریین بۆ شوێریمان و جیامان کردێتەوە کە پێویستیان پێرن بۆ خەڵکانی کەم دەرامەتانەی کە بۆ ئەم ساڵی ئەم وەرزی پێ بەڕێبرن بەبێ بەرامبەر ئەین بەم گەنجانە و بەم خەڵکانە کە هاتوون لە شاری سلێمانی دەستمان پێکرد لە سعادەی بەیانی بۆ پێنجی ئێوارە. کۆمەڵێک لەو گەنجانەی کە خۆبەخشانە بەشداری کەمپینەکەیان کردبوو ئاماژیان بەوە کرد بەوەی قەیرانی دارایی و خراپی گوزەرانی خەڵک بیریان لەو چالاکیە کردووەتەوە کە خۆشبەختانە خەڵکانێکی زۆر جلوبەرگ و پێداویستی زستانەیان بەخشیوە بە کەمپینەکە. کەمپینەکە پێکات بوو لە کۆکردنەوەی جلی زستانە بۆ ئەو کەسانی کە پێویستیان پێیەتی و بحکمی ئەوەی ئێمە لە بواری گەنجانە ئیشەکەین لەبەرەوە هەوڵماندا زیاتر جل بۆ گەنجانی کوردستان کۆبکەینەوە و ئامانجەکەشمان تا ڕادەیەکی زۆر سەری گرت چونکە بە پێویستمان زانین لەم دۆخی کە ئێستا کوردستان تێککەوتووە و خەڵکێک زۆر دارایی خۆی لەدەستداوە پێویستی بە جلە پێویستی بە هاوکاریە جلمان بۆ کۆکردنەوە لەو ڕۆژوانێ بەردەوامی خەڵک جلمان بۆێنێ بە پەرۆشەوانێ لە ڕاستێکی ئەمەیەکی 12 ڕامان وەستان بەس بە بەردەوامی خەڵک تەلەفونمان بۆ کە ئاگادارمانە کاتەوانێت کە جلە هێنن جلێکی زۆریان هەیە ئەیانێ بیبەخشن لەم ڕۆژاکە وەکو بەڕێستانی بین ئەمڕۆ دەستمان کردووە بە دابەشکردنی جلەکان و لایەزال خەڵک هەیە کە جلمان بووێنێ خەڵک زۆر بەپەرۆشەوە بەدەم بانگوازەکەمانەوە هاتووە. خراوەکان بەڕاستی خۆیانش کۆنەکار هەر کەسەکە ئامانجێکی خۆی ڕێکخراو بۆ شتێک دامەزراوە ئامانجێکی گۆڵی کە هەیەتی بەڕاستی کار لەو لابکە لە ئێستا لەم کاتزیاتر پێستمان پێی حکووە ناتوانانی یارمەتی کەس بە خەڵک هەمووی فەقیر و داما و یعنی بەڕاستی خەڵک پێویستی بە یارمەتیە و کەسنی ئەوڕێکان لێباتەوە ڕێکخراوەکان کەسانی خۆبەخش ئەنی شتێکی زەرورەکە ئەوان بتوانن هیچ دەبێ ئێمە بتوانین شتێ بکەین لە باتیوان. بەهۆی قەیرانی دارایی و پشتگوێخستنی سەرجەم چینەکانی کۆمەڵگا لەلایەن حکوومەتەوە لە ئێستادا ڕێکخراوەکان بە شێوازی جۆراو جۆر هەوڵ بۆ دابینکردنی کەلوپەل و پێداویستیەکانی خەڵک دەدەن. دانامین کێنێن سلێمانی.